وڵاتان لێبێت بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە ئەم کاتە و هەموو کاتەکانی ژیانتان باش. هەروەکو ئەزانن 22 مانگی جۆزەردان ڕۆژی جیهانی خەبەر لە دژی کاری منداڵان بوو. ئێمەش بمبۆنەوە بەرنامەیەکی تایبەت بەم ڕۆژەمان و ئامادەکردوون لەژێر ناوی نەونەمامانی کرێکار لە دنیای بێڕەحمی ئێمەدا. شێوی ئاماژەی ئەم بەرنامەیە لەلایەن سلاید ئەمانیەوە ئامادە دەکرێت بۆ هیوایە ناوەڕۆکی باسەکەمان جێگای سەرنجی ئەوەی خۆشەویست بێت. ناوەڕۆکی کورد ببینین ئەچینە سەر بەحسەکەمان. مناڵانی کرێکار لە دنیای بێڕەحم و چۆسێنەری سەرمایەدا. ئامار و ژمارەی منداڵانی کار لە هەوەرزەکانی دیکەی ساڵدا هەرچەندێک بێت، لەگەڵ داخرانی مەدرەسەکان ئەم ئامارە بەڕادەیەکی زۆر دەچێتە سەرێ. زۆربەی مناڵان و تازەلاوانی بنەماڵە هەژار و دەستەنگەکان لەگەڵ داخرانی قوتابخانەکان هەموو هەوڵێک ئەدەن بۆ ئەوەی کە وشکەمکارێکیان دەستکەوێ و تا ڕادەیەک باری قورسی بەڕێوەچوونی بنەماڵەکەیان سووبکەن. ئەم مناڵانەش گشت ئەو هیوا و ئاوات و ئارەزووگەلێکیان هەیە کە مناڵانی تر هەیانە. کۆمەڵێک پێداویستیان هەیە کە مناڵانی دیکە پێویستیانە. ئەوانیش دەیان هەوێت لەم وەرزەدا بحەسێنەوە، لە خۆشی و تەفریحی تایبەت بەم وەرزە بەهرەمەند بن. لەم وەرزەدا جلوبەرگی پاک و خاوێن و فێنێک بکەنە بەریان، سەفەر بکەن و لەزەتی خۆشیەکانی سەفەر بچێژن. ئەم بەشە لە مناڵان هەرگیز وەکو مناڵانی هاوسەمەنی خۆیان دەرفەتی ئەوەیان دەست ناکەوێ کە خۆیان بە ئاواتەکانی مناڵانیانەوە خریکەن. ڕێگەیان ناکەوێتە هاوینە هەوارەکان. شانسی سەفەری کردنیان نییە. ئمکاناتی ئەوەیان نییە بچنە ئستەخر و مەلە بکەن. مەجالیان بۆ گەشەپێدانی توانایی وەگەڕ نەکەوتوویان دەست ناکەوێ. ئەو مناڵانە وا حاڵی کراون کە پەیوانی خۆشبەختی و سەرکەوتنی ئەوان لە ڕادەی پارەیەکدایە کە بەدەستە چکۆلەکانیان بە دەستی دێن و ئێبنەوە ماڵەوە. ئەم بەشە لە مناڵان ناچارن سلامەتی و گەشەی باڵە وزن و شادەبی دەروونیان بێننە پێناوی کار بۆ دابینکردنی خەرجی قەڵەم و کاغەز و کتێب و لیباسی مەدرسەیان. زۆرێک لەو مناڵانە دڵیان بەوە خۆشە بۆ هەداهاتە کەمە کە بەدەستیان هێناوە یەکێک لە ئاواتەوە دیینەهاتووەکانی خۆیان بۆ برا و خۆشکە چۆلەکانیان وەدی بێنن. ئەم منداڵانە دەبێ هەر لە ئێستاوە فێری ئەوە بکرێن کە قانع بن و لەگەڵ ئەوەی کە هەیانە بسازێن و ئاواتی ئەوەی کە نییانە و ئەوەی کە پێویستە بیان بێت لەسەریان بەرنەدەر. وەرزی هاوین بۆ ئەو مناڵانە وەرزی بەستنی خواردن نییە، وەرزی بەستنی فرۆشتنە، وەرزی لەبەرکردنی لیباس و کەوشی بریقەدار نییە، وەرزی بریقە خستنە سەر کەوشی کەسانی ترە، وەرزی ساک بە کۆڵەوە گرتن و چوونە ئستەخر و مەیدانی وەرزشی نییە، وەرزی پانکردنەوەی بەساتی فرۆشتنی خاولی و دەمپایی و تەنافی وەرزشی لە پاڵ ئستەخر و مەیدانە وەرزشیەکانە. بەپێ داتا جیهانیەکان ئەگەر تەمەنی کۆتایی منداڵی لەسەر بنەمای کۆنڤانسیۆنی مافی منداڵ 18 ساڵ لەبەرچاو بگرین، زیاتر لە 250 ملیۆن منداڵی کار لە وڵاتانی لە حاڵی گەشەسەندندا بوونیان هەیە. هەرچەند هیچ ئامارێکی فەرمی وەرز سەبارەت بە ڕێژەی منداڵانی کار لە ئێراندا بوونی نییە، بەڵام دەستگای جیهانی کار لە بەرەواردێکدا بۆ ساڵی 95 ڕایگەیاند کە زیاتر لە 60% منداڵانی 3-4 ساڵ لە ئێران کار دەکەن. ئەو مەترسیانەی کە بەرەو ڕووی منداڵانی کار دەبێتەوە بریتیە لە خەسارە کۆمەڵایەتیەکان، خەسارە دەروونی و ڕوانیەکان، خەسارە ژینگەیەکان و هیچتر. منداڵانی کار لە کۆمەڵگە جیاوازەکاندا بە شێوەی ڕەسمی بەپێ دوو فاکتەر پێناسە دەکرێن: جۆری کار و ئاستی تەمەنی گونجاو بۆ ئەو کارە. تەمەنی گونجاو بۆ هەر کار و پیشێک بەپێ خەسار و لێکۆتە کاریگەریەکانی ئەو کارە لەسەر گەشە و سلامەتی منداڵ هەڵ دەسەنگێندرێ. بەپێ بڕیارنامەی ژمارە 138 ڕێکخراوە نێونەتەوەییەکانی کار، ئەم ڕێکخراوە بۆ ئەو هەر کام لە پیشە جۆراوجۆرەکان سنوورێکی تەمەنی پێناسە کردووە و بێت و منداڵێک تەمەنی لەو بازنە و چوارچێوە دیاریکراوە کەمتر بێ و لەو پیشەدا وەکار نرابێ بە منداڵی کار بژار دەکرێ. ئەمە پێناسەی گشتی و جیهانیە بۆ منداڵانی کار. بەڵام لە دەلاقە یاسەکانی مافی مرۆڤ بۆ پاراستنی منداڵانەوە منداڵی کار کێن؟
چه هوگرگلیگ دبنه های اوی من دالیگ لو حرات لطمان دا لکایه و خوشکانی جیانی دست کشتو تکل به دنیای کارو لطاق بردی نخوشکانی به رنگ لولاتانی هجاری و گشه نکردو دا بینینی من دالیگ که کردکا زرشتی که اصایی به بلان با پیشوانه و هر امکار لولاتانی پیشکو تو گشه کردو دا با چشنی کارستاتو لقومانیگ چاویلی دکره با پی او پی ناسی آماجه من پیدا ایستا با میلیون مندالی کریکا لسرانسر جهان دا لخویندن بیبشنو لموچه و مزرکانو کارگ برهم هنرکانو هیتر دا خریق بکارن. لگدانوی ام حوکارانه وگ حلزانوی برینی کی کونک و هرگیز درمان اکرابه. بمناوی ول ایران هن که لکمترین زهاتی منگانه بیبشنو زور لم نمالا بخیو کرو سرپرستکان یان جنو دایکانیش به تنیایی نتوانن باری قرصی جیان لکومنین. لولاتی که بسدان و هزاران جار حوالی دستریجی کردن سر من دالان لشقامکان و خویندنگکان بلاو دبیتوا چون اگری اوی های امنیت و آسودهی با من دالی که بی که لکور خانکان و کارگ برهم هنر دو کوتوکان زا خریق بکارا. ام خوانکارانه لپینه و پرستنی سلامتی درونی و جسته و تنانه جنسی او مندالانه چه گرنگ تیگ دادن؟ لبنره دا که لوده پرسیتا وا؟ دا حتوی اوان لسای ام باردوخه اویج لحلو مرجی عبور استادا چی لیده تا وا؟ و تایبت که زوربه یان لخویندن ببشنو زورینه یان نخوینوار یان کم خوینوار دمینوا؟ ام سامانو سرمایانه دا حتو که به هیچو خورای تمن یان لکیزشه؟ اما تنیا با هوین یک رنگ زهاتوی ولاتی که انده دست بی ملکو زهاتوی تاکی که اوانیش لجر کاریگری ام سختیانه دا وفیر رو دا چه لولاتک دا که با سیستمی که سیاسی ناداد پرورانو چوسه نروانا لحر تمنو پیشه اگ دا وکو کویله کلگ لخلککی خوی بردگره ایدی زهاتوی تاکو کوی خلکی اولاته دتوانه هلگری چواته اگ بید مترسیکانی سر مندالانه تنیا دابران لخویندن و دورکوتنوین لجنگی مندالانیا. لنگونجاو ترین دوغ دا زوربه ام مندالانه دسترجی سکسیان دا کرده سر و رنگ هیچ کز لمبابتا و هیچ دیگ للای هیچ کز ندر کنو. لزوربه بابتا کن دا اگری او هیا للاین خوان کارکان یعنی و دسترجی یعنی کرده سر. بلام لگری رودانی و ها کارسات گلی که تال دا دبه هرگیز دم هل پشرونو هیچ بحثی که لیه نهی نگوره. نابرگ ببینین. چون دبه لولاتی کده که یاسا اسلامی کن لسروی همو یاسا کنه ویا من دالانه که بن کلتا و هجاری و برسیتی ناچار بن دستن هر جور کاریک تنانت سوال کردن و فروشتنی ما دستر کارکن و ام من دالا بتاوانانه بکونه بر کلکی خرابی دسته و تاقمی خاچخشه کنی ما دستر کار لکاتی کده که ام یاسا یانه هیچ کد با هانه یانه و نهاتوه آیا تی چوی دا بین کردن یجیانی ام مندالانو بنامال هجارکان یان لخرچ کردن با شری سوریو پشتیوانی مالی لحظه تروریستی تنداجوکان این ناوچکا زورترا اخو دروس کردنی قطابخانه با ام مندالانا پرتی چجدور لدروس کردنی نخوشخانه لعراق و فلسطین و لبنان بلی پشتیوانی کردن لبیواجنانی ایرانی که سرپرستی بنامالن خرج حلگرتر لدروس کردنی دامزراوکانی برهمهنری چکا کمال کجکان آیا او باو که کمندامانه که بخوی لوازی جسته و تایبد مندی کمندامیتی لسر کار در کرانو توانه دابین کردنی بجی و جیانی دوان علاکان یا نیا مگر بشگ لزدی ایرانی اسلامی نین رنگ اماج یک لدسکو تدروش میکنی خمینی بی کتاک آمانجی او شورشی چین لوازکانی دنیا بو استا همو خلکی ایرانیان کردو هر باو چین لوازانو که مندالانی بلوچ و کرد و عرب و هیتر و بی خویندنگو لبن خیوتو کانک سکنزا بیتو خدا بی هوی الفو بی کفی بن و دوار روژی رش و لیل و نارونی خویان. مندالانی کرد لسورکان دستو لاقیان بتقینوی مینه برخ چندراوکان لدست بدنو. مندالانی شقام سردکانی تاران دست ریجیان بکریت سرو
لنيوان دستش كل كانيان فرميس كانيان بشارنا و حتى أوري جاي كزيدون أم جاني بسرحتانا لدري من دالاني خويندا حشاردان دیده من دلانی کار برهمی به عدالتی و نداد پرویه. لکوتی آبولی تک تپیوی کمالگا بخوی سیاستی چوتو ناصر دمیانه گنجان لگل کمالگای جهانیه. در انجامی نظامی که سیاسی تاثر اسقان گندل و دجمه رویه. من دلانی کار قربانی سیاست دجه خلککانی کسانی کن که مروبایتی دای اوان و تاینیه. او من دلانا به درتان و بتوان و تنیا سوچین اویا لولاتک دل دایک بون که بوتا گور پانیگ و نشاندانی هزی مروف گلیگ که جگل خویان و آمان جرشکانی خویان بیله هیچ تکی دینا کنوا. لولاتک دا که داوای مافی سروشتی و آسای مروف بتوان داده دره چون چاوران دکره که مافی من دلان لأولویت دابه. دیرده من دلی کار برهمی هجاریه. هجاری و بیترسانی که بوتا هوی شرمزاری دایکو باوکان برامر بروانینی بگردی مندلکانیان. او دایکو باوکانی که توانای و دیهنانی بچوکترین و مندلانترین داوی مندلکانیان نبوا. هجاری که در انجامی سیاستی پانخوازی رژیمی که خونی آغایتی دنیای لسر دایو بفلسفه دوگمادی که هنرده شورش با ولاتانی دی. خلکی کمالگو مندلان دکاتا دسته چیلی او شرای بپیراز و بمایه مانوی خوی دزانه. ویده چه ایدی وشه اگ با شروبه حالی مندالانی سرشخامو به دهاتو نمابه و شروبه و وینو و تر چی دی نتوانه در بری حالی اوان به و لو مترسیانه بدوی که با سی با او مندالانه ناوتوا وک اعتیاد دست رجی کشتنو همو جوره نخوشه گلی که درونی و جسته ای و دیان زیادی دی. زینگلی که هر تاق لوانا بس بول لنیو بردنی خون و خلیای مندالگلی که رنگ تاقاواتیان تنیا یک جمنان و چشتی که گرم بی.
بگوری راپورتی مالپری الینا چالاکی که مافی مندالانی کار گوتویتی رژیمی ایران با پسند کردنی بلنامه 182 رکراوی جیهانی کار پیویستا خرابترین جورکانی کاری مندالان بناسینی تو لمر بنبر کردنیان هنگاو حال بگرید. او چالاکی مافی مندالانی کار لسروبندی دانشتنی رکراوی جیهانی کار ILO گوتی دولتی رژیم ایران با پسند کردنی بلنامه 182 رکراوی جیهانی کار لجرناوی ناساندن و سرینوی جورکانی کاری مندلان ناچار با جبجه کردنی او برگرنامه یا. اسماعیلی پور چلکی بواری مافی مندلانی کار گلالای کردنوی مندلانی کار لسر شقامکان و نواندکانی دیکی کاری مندلان للین دولت و بشکست لقلم داو او شکسته محکوم کرده و گتویتی هبونی رجه کی زوری مندالان پاش 11 سال برای وچونی او گلالایا او راستی ده سلمیند. بگوری راپورتی اماری رژیم ایران زیادر لا 2,500,000 مندالی که لی ایران دابونی هیکا. مترسی ازردانی جسمی و جنسی و توشبون با ماده سرکرکندن. بلان بگوری امارانا فرمیکن زیکه 4,000,000 مندالی که لی ایران دابونی هیو 3,500,000 ناچار بون واز لخوندن بهنن. تمانی نوجی مندالانی کار 8 تا 14 سال براورد کروا. کاری مندال او کاریا که بو مندال لعاستی تمانی جیوازکن دا قدقا کروا. مندالانی جر تمان 18 سال واتا تمانی یاسایی پیوی سرقانو مندالانی کار او کومل مندالان که بشیوایک لشیوکان چه زورم نیو. چد دلخوازانه لپینا و بده سینانی پاره نگ بده سینانی ازمون سرقالی کار کردنن. سوال کردن دست فروشی و لش فروشی لچلکیکانی مندالانی کمتمن دیت اجمارو زور بشین توشی نخوشی گلیکی وکو ایدز هپاتیتو نخوشی درونی دبن. بپی او امارانه کللاین یونیسف صندوقی مندالانی رخراوی نتوی یکردوکان و بلاو کرونتوا هنوکا 215,000,000 مندالانی کار لدنیا داشناسای کرونو ویده چید او اماره بهوی اوی لزوربه ولاتکان دا بشیوی نایاسایی لمندالان کار اکریشه تاو اماری راسقینه او مندالان بلاو ناکنوا لوش زیادر بید.
اماری منداڵانی کار لەماوەی چەند ساڵیش رابردوودا و پاش گەمارە ئابوریەکانی کۆمەڵگای جیهانی لە دژی ڕژیم و بڵاوبوونی هەژاری لە وڵاتە بە شێوەیەکی بەرچاو بەرز بووەتەوە و ئەمەش نیگەرانی شەلاکانی مافی منداڵانی لێکەوتووەتەوە. ئامارە نافەرمیەکان کە لەلایەن شەلاکانی بواری منداڵانەوە لە ئێران بڵاو دەکرێنەوە باس لە هەبوونی 7 ملیۆن منداڵی کار لە ئێران دەکەن و ئەمە لە کاتێکدایەکە ئامارە نافەرمیەکانی ڕژیمی ئێران تەنیا دان بە هەبوونی 2 ملیۆن منداڵی کار لە وڵاتدا دەنێن. چالاکانی مافی منداڵان لە ئێران لەسەر ئەو باوەڕەن کە ڕژیمی ئێران بە نەگونجاندنی ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی کاری منداڵان پیشان دەدات کە وەکو هەموو ئەو کێشە و گرفتە سیاسی کۆمەڵایەتی و ئابوریەی کە دیکە نایهەوەی لە ڕاستای بەرەنگاربوونەوەی کاری منداڵانیش هەنگاو هەڵێنێت. بەرزبوونەوەی ئاماری منداڵانی کار لە ئێران لە کاتێکدایەکە ڕژیمی ئێران بەڵێننامەی ژمارە 182 ڕێکخراوی جیهانی کار لە ژێر ناوی ناساندن و سڕینەوەی جۆرەکانی کاری منداڵان پەسەند کردووە و ئەمەش بەردەوام جێگەی ڕەخنەی چالاکانی مەدەنی و چالاکانی مافی منداڵان بووە کە ڕژیمی ئێران سەرەڕای پەسەندکردنی ئەو بەڵێننامەیە هیچ هەنگاوێک لە ڕاستای جێبەجێکردنی ناوەڕۆکی ئەو بەڵێننامەیە هەڵناگرێت. منداڵانی کار لە ئێران لە بارودۆخێکدا ناچار بە تەحەمڵکردنی ئەم گشتە ڕەنج و ئازاران کە لە حاکمیەتی ڕژیمی دز و گەندەڵی ئیسلامیدا ساڵانە دەیان حاڵەتی دزی و ئیختلاس و ڕاندخۆری کەلانی بەرپرسان و کەسانی سەر بە ڕژیم ئاشکرا دەبێت. بە ملیار دۆلار لە سەروەت و سامانی خەڵک سەرفی دام و دەزگای پان و بەرینی شەڕ و سیخۆڕی و سەرکوت دەکرێت. بە ملیار دۆلار سەرفی دام و دەزگای ڕوحانیەت و تەبلیغی جەهل و خۆرافەی دینی دەکرێت. بە ملیار دۆلار خەرجی سیاسەتی زێزەخوازانی ڕژیم و یارمەتیدانی ڕەوتە کۆنە پەرستە ئیسلامیەکان لە ناوچەکەدا دەکرێت. بێگومان ئەم بڕەپارە سەرسوڕهێنەرە لە سپرەی هەمان کرێکارانی گەورە و منداڵانی ڕەنج و کاری خیابانی ئەدەزرێت. سەرەڕای ئەوەی هەموو ڕێکخراوەکانی پشتیوانی لە منداڵاندا کۆبوونەوەکانیاندا یاسا و ڕیسای داکۆکی لە مافی منداڵان و قەدەغەی کاری منداڵان پەسەند دەکەن دیسانیش ئێمە شاهدی بە ملیۆنان منداڵی کار و کرێکار لە جیهانداین. منداڵان بناغەی بنیادی کۆمەڵگەن. بۆیە پێویستە بناغەی بنیادنانی هەر کۆمەڵگەیەکی سالم و تەندروست هەمیشە لە دروست پێگەیاندن و پەروەردەکردنی منداڵانەوە دەست پێ بکات. بۆیە سەبارەت بە ئەدەبی منداڵان نووسەری بەتوانە لاینگر و پشتیوانی مافی منداڵان واتە سەمەد بێهرانگی دەڵێ ئیتر کاتی ئەوە بەسەر چووە کە ئەدەبیاتی منداڵان سنووردار بکەینەوە بە برەو پێدان و گونجاندنی ئامۆژگاریە وشکە بێ ئەملاو ئۆلاکان پاک و خاوێنی دەست و پێ و جەستە وێرایەڵی دایک و باوک وێرایەڵی کردندا گەورەکان دەنگە دەنگ نەکردن لەلای میوان بەیانیان زوو هەستەتا تەندروست بیت پێبکەنە تا دنیا بەڕووتا پێبکەنێت یارمەتیدانی هەژار و بێدەسەڵاتەکان بە شێوەیەکی خێخوازانە و بابەتگەلێکی لەم چەشنە کە ئەنجام و بەرهەمی گشتی و کۆتایی هەموو ئەوانە بێ هەواڵمانەوە و تێگەیشتنی منداڵانە لە بابەتی گەورە و تایبەت و گرنگی شوێنی ژیانیان. بۆچی لە کاتێکدا براگۆرە دەڵێ بۆ هەناسێکی ئازادانە و هەوایەکی پاک و خاوێن تەنگ بووە منداڵ لە خۆزاخەیەک لە بەختەوەری و شادی و هیوادە بخنکێنین. دەبێ منداڵ لە هۆکارە هیوابەخشە پووچ و بێبنەماکان بێ ئومێد بکەین و دواتر ئاوادگەلێکی جیاواز لەسەر بنەمای ناسین و ڕاستیەکانی کۆمەڵگا و شێوازی بەربەرەکانی لەگەڵیاندا لە جیاتی ئەو هیوایە پێشووتر دابنین. ئایا منداڵ جگە لە فێربوونی پاک و خاوێنی و گوێراڵی گەورەکان و گوێگرتن لە مامۆستا کە مامۆستا و ئەدەب کام ئەدەب ئەدەبێ کە دەسەڵاتداران و چینی زاڵ و خۆشگەدران برەو پێدەر و ناسێنەرین هیچی تری پێویست نیە؟ ئایا نابێت بە منداڵانمان بڵین لە وڵاتی تۆدا منداڵێکن کە ڕەنگی گۆشت و تەنانەت پەنیریش مان بە مانگ و ساڵ بە ساڵ نابینن؟ چونکە کۆمەڵێک خەڵک حەز دەکەن کە هەمیشە قازی سوورەکراوە لە شرابدا لە خوانیاندا بێت. ئایا نابێت بە منداڵان بڵین کە زۆرتر لە نێوەی خەڵکی جیهان برسین وە بۆچی برسی بوون و ڕێگای لەناوبردنی برسیەتی چییە؟ ئایا نابێت تێگەیشتنێکی ڕاست و دروست لە مێژوو گۆڕانی و گەشە و پێگەشتنی کۆمەڵگای مرۆڤایەتی بە منداڵ بدەین؟ بۆچی دەبێت
منداڵێکی شۆرا و پاک و خاوێن و بێخەشوخەڵ و بێدەنگ و گوێڕایەڵ پەروەردە بکەین. مەگەر دەمانهەوێت منداڵەکانمان بخەینە پشتی شوشەی دوکانی بووکەڵە فرۆشیەکانی ماڵە دەوڵەمەندەکان و بووکەڵەی جوانیان لێ دروست بکەین. بۆچی دەڵێین درۆ خراپە؟ بۆچی دەڵێین دزی خراپە؟ بۆچی دەڵێین گوێڕایەڵی دایک و باو کارێکی باشە؟ بۆچی ناین ڕنگ و ڕیشەکانی سەرهەڵدان و گەشەکردنی درۆ و دزی بۆ منداڵان ڕوون بکەینەوە؟ منداڵەکانمان فێر دەکەین کە ڕاستوو بن لە کاتێکدا درۆ و سەردەم سەردەمێکە کە چاوی چەب درۆ لەگەڵ چاوی ڕاستا دەکات و برا لە برا بەگومانە. و ئەگەر ڕاستی ئەوەی لا دڵیدا بێت بهێنێتە سەر زمان، هێندە کێشە و گرفت دێنە ڕێکە ناتوانێت ڕزگاری بێت لیان. ئایا گوێگرتن لە مامۆستایەك و دایک و باوکێکی ناتەندروست و هەناسەپەرست کە ئامانجیان تەنیا ئاسودە ژیان و هەرچی زۆرتر بێ کێشە و گرفت ژین بە ڕێکردنە و زۆرتر پارە پەیداکردنە کارێکی پەسەندکراوە؟ بۆچی یارمەتیدان بە هەژار و بێدەسەڵاتەکان برە و پێبدێن و هیچ کات ناڵێین ئەمە چۆن هەژار بووە و ئەمەیان سروەدمەند؟ کە سینگ بداتە پێشی و بەشێکی بەرچاو نەهاتوو لە سامانی خۆی بداتە ئەو هەژارە و منەتی بەسەردا بکات. بڵێ من مرۆڤێکی خێرخوازم و هەمیشە دەستی مرۆڤگەلێکی وەکو تۆ دەگرم. هەڵبەتە ئەمەش بۆ ڕەزامەندیکردنی خوایە، ئەگەر نا تۆ کە بۆ خۆت هیچ تەنانەت مرۆڤی ژنیت. ئێستا کاتی ئەوەیە کە لە ئەدەبیاتی منداڵاندا سەرنج بدەینە دوو خاڵ و هەمیشە ئەم دووانە بکەینە بناغی کار. خاڵی یەکەم، منداڵان دەبێت پردێک بن لە نێوان دنیای ڕەنگاڵی بێئاگایی و خەیاڵ و ئاوەتە شیرنیەکانی منداڵی و دنیای تاریکی زانین و تێگەیشتن، نقمبوو لە ڕاستیەتاڵ و بە ئازار و قورس و گرانی ژیانی کۆمەڵایەتی گۆڕەترەکان. منداڵ دەبێت بەسەر ئەو پردە زۆر بە تێگەیشت و پڕ و ڕووناکی بەدەست تێبەڕ بکات و بێتە ناو دنیای گۆڕەترەکانەوە. بەم شێوەیە منداڵ دەتوانێت یارمەتیدەر و هاوڵی ڕاستەقینەی باوکی بێت لە ژیاندا و هۆکارێکی بگۆڕی پۆزیتیڤی ئەم کۆمەڵگا وەستا و هەردەم بە ناخی نابەرابەریدا ڕووچوە بێت. منداڵ دەبێت بزانێت کە باوکی چ ڕێگایەك بەکاردەهێنێت بۆ بەردەوامی ئەم ڕۆژگارە تاریکە و ئەم زستانە دەستکردەی مرۆڤ. منداڵ دەبێت لە هۆکارە هیوابەخشە بێبنەماکان بێئومێد بکەین. منداڵەکان دەبێت بزانن کە باوکانیشیان لەو زلکاوەی کۆمەڵگا تێکەوتووە تەنیا پەلەقاژیان پێدەکرێت و هیچی تر. هەروەها هەموو منداڵەکان بە هەڵە تێدەگەن. باوکیان لە ڕاستیدا هەموو کارەکانی پێناکرێت و لە کۆتایی دەداخی خۆیان بە ژنەکانیان دەڕێژن. بە گشتی و خاڵی دووهەم دەبێت دنیا بینینێکی ورد بدرێت بە منداڵان. ڕادەیەکی پێبدرێت کە بتوانێت بابەتە جیاوازە ئەخلاقی و کۆمەڵایەتیەکانی لە هەلومرج و کاتە هەڵگەڕاوە هەمیشەی و جۆراوجۆرە کۆمەڵایەتیەکانی پێ هەڵبسەنگێنێ. ئێمە دەزانین کە بابەتە ئەخلاقیەکان لەو بابەتانە نین کە نەگۆڕ و هەمیشەی بن. شاری بێ خیاباندا گەورە دەبن لەڕایێڵەی لا کۆڵان و کوچەی تەنگی بەربەستراودا ئاوێتەی دووکاڵی کوورە و قاچاقچیاتی و دەردەبری چەندەسکەلا
نیو کول کان کاو اولا هنگر کان کاو کانی نیو کول کان کاو اولا هنگر بله عزیزان خوشویستان بم جوره کهیش نکوتای برنامه امروشمن با هیوایا با حول و تکوشانی گشل اکمن بتوانین خلقین رو بدیه نری دنیا اکبین با مندالان که باز کردن لمندالانی کارو کاری مندالان تنیا با گشدان بتوانکانیانو بردن سروه از سیلی حتو یاد بید حتی برنامه کی ترو دیداری کی تر هر شاد و بختوار بنو مالاوان